ده هیاما سه روزانده پیشانگه کاپرتوکان لحولر هات وکرنو تدا بر همه نوین اکادمیا کردی هاتن نشاندن. خسرو اسماعیل بر پرسی راگهاندن اکادمیا کردی راگهان آرمانجا سرکیا پیشانگه او خاندوان لخوا و پرتوکخانهان کم ببن. اکادمیا کردی لپارزگاه هولره و با هوانگیل گل زاننگاه کویا پیشنگاه پرتوک فروشتن لهولا اکادمیا نوهاتی ده همه سروجانده نوترین پرتوکن کردی نمایش دیگه. ام پێشەنگایش بۆ ماوەی 3 ڕۆژ بەردەوام دەبێتن کە لە سەداچلی داشکانی بۆ کراوە کەەوە بزانم نرخەکانی کتێبی ئەکادمیای کوردی زۆر هەرزانن بۆیە ئەم داشکانەش کراوە هەرزانتر دەبێتن بۆ خوێنەرانی هەرێمی کوردستان. لەم پێشەنگایەدا سەرجەم بەرهەمەکانی ئەکادمیای کوردی نمایش کراوە. بمەبەستە چالاکردنا بازارا پرتوکان یا لاواز و هەندانا وڵاتیان بۆ خوێندن و سوودوەرگرتن تازەترین پرتوکên کوردی جۆرەجۆر دە پێشنگاها ئاکادمیایە کوردیدا تێن نەمایشکردن وەک پرتوکên چاند و تۆرا کوردی لەگەل پرتوکên زانستی دیرۆکی و فەرهەنگی. زۆری کتێبەکان تایبەتمەندی خۆی هەیە لێرانە زیاتر لە بواری ئەدەبیە مەسەلەن چیرۆکە ڕۆمانە لێکۆڵینەوەی ڕەخنەی ئەدەبیە فەرهەنگە بێزگەوەی گۆڤارەکانی ئەکادمیایەکەوە مەجموعە ژماری زۆری لێ دەرچووە دەبینی لە کتێبخانەکان دەست ناکەوی بەس لەو مەعرزەیەکە ئێستا کە دانراوەوانە ئەو پیشانگایەکە کراوەتەوە لێرە لەوانەیە هەمووش دەست نەکەی بەڵام زۆربەی دەست دەکەویتنەوەوانە یعنی شتێکی زۆر باشە. خوێنەرن پەرتوکا دەبێژن گۆپێویستە ئالیên پەیوەندیدار گرنگی بێتر بدن بە هەژمارە چالاکیên پەرتوکان لەگەل زێدەکردنا هەژمارە کتێبخانەیان دە جیهێن گشتیدا هەروەها ئالوگۆرینا بەرهەمên چاپکری ناو شارên هەرێما کوردستانێدا. هیوادارن ئەم کردنەوەی پێشانگایانە بەردەوام بێت هەموو دەستگاکە نەک دەستگای ئەکادمیای کوردی دەستگای با بڵێن موکریانە دەستگای ئاراز بەداخەوەکە و داخرا یان پرۆژەی با بڵێن ئەوانەی وەزارەتی پەروەردە چی هەولێرە چی دهۆکە چی سلێمانە چکە بەداخەوە زۆر جاران کتێبان لە پارێزگای دهۆک چاپ دەکرێن بەڕێوەبەراتی با بڵێن کتێب و بڵاوکردنەوەی پارێزگای دەوە ناگات بە هەولێر چ بکەم باشە کردنەوەی پێشانگە. Li paytexta Herêma Kurdistanê salane çendîn cora çalakiyên peywenîdar bi pertûkan birêve diçe wek pêşingeha navdewletî Hewlêr bo kitêban û pêşingeha mukuriyan û dezgeha Aras lê bi giştî bazara pertûkan biya lawaz tên askirin û bi taybetî piştî giriftin aborî û darayî li Herêma Kurdistanê. Rewşenbîr dibêjin got girifta kêmbûna xwênerên pertûka li Herêma Kurdistanê beşek ji krîza rewşenbîrî bi giştî ye. Bi sedema belavbûna amîrên medya civakî û raperîna wêneyan got xwêner bûne bêner û kêmbûna hejmara kiryaran di pêşengeha Akademiyaya Kurdî de vê yekê têkez dike. Heybar Osman, War TV, Hewlêr.